بەڵێ لەگەڵتان بەردەوامین بۆ بەیانی لە خەو هەستی لە پڕا بۆ نمونە چاوت ڕیپۆقت بکا یان چاوت بەرز نەبێتەوە ئەوە ئاوسا بێ؟ ئەو نە ئاوسا بەس ڕیپۆقێکی گەورەم هەبوو یەک جار لە ژیانما ڕووی یا ئەو شتە بە مناڵیش لە مەکتەبا لە مەکتەب لە خوێندنگا قوتابخانە ئێ. لە قوتابخانە کە ئەچووین بەیانیان هاتن مەڵحەمیان ئەکردە چ بەس وابزانم کێشەی نازانم چی هەبوو تەراخوما هەبوو شتێک هەبوو لەو ئا ساڵانەیە پەتایەک بوو. پەتایەک هەبوو مەڵحەمیان ئەکردە چاوی مناڵەوە تۆ ئێستا واز نەمەزانی لە بۆچی. پەتای ئەوسا بهێنە ئێستا زۆرێک لە کەسەکان ئەڵێن بۆ نمونە ئەم ڕیپۆقەیان هەیە یاخود بۆ نمونە ئا ئێستا کە ئیتر هات تۆز هەرچەند تۆزێک وەرزەکە لای داوە بەڵام ئیتر کە ئێمە ئەم بابەتی گوڵ پشکوتن و ئەمانەمان کە ئیتر سەر هەڵئەداتەوە لای خۆمان زۆرێک لە کەسەکان گرفتی هەستیاریان هەیە ئیتر فەقیرانە یان ئەوەیە کە بۆ نمونە لوتیان بەردەوام تەڕە یان چاوخورینەکانە من خۆم یەکێک لەو کەسانەم ئیتر کە ئاوا ئەبێت چاوخورینەکە زۆر کەسەکان بێزارەکە بۆیە بە دەردیان ئەزانم بۆیە باسی ئەم بابەتەمان کرد لەبەرئەوەی کە ئەمڕۆ بەڕێز دکتۆر دێرێ لەتیف پزیشکی پسپۆر لە نەخۆشیەکانی چاو لە لامان ئامادەیە لەگەڵ بەڕێزیان هەم باس لەسەر ئەم هەستیاریە ئەکەین لە چاوە و هەم باس لەسەر هەوکردنی چاوەکەن و هۆکارەکانیان. هەر بۆیە لەگەڵ ئەوەی کە زۆر بەخێرهاتنی بەڕێزت ئەکەین دکتۆر بەخێر بێی دکتۆر چاومان گیان. ڕوون بۆ دیداری بەڕێزت. دکتۆر یەکەم جار هەر با لە هەستیاریەکەوە دەست پێ بکەین. هەستیاری چاو زۆر کەس بەدەستیەوە بێزارە بێت ناڵێنە یەکێکیان خۆمم. سوپاس بەیانتان باش باشتر بەیانی بۆ بینەرانی بەڕێزت. ئازیز باش. وەڵاهی هەستیاری چاو ئیتر کێشەیەکی بەربڵاوە. زۆربەی کاتەکان کێشەیەکی خەتەر نییە و ئاسانە، هەندێک جار ناڕەحەتەکان زۆر زۆرن بەڕاستی بۆ هەندێک کەس چونکە ئەمیش ڕێژەی هەستیاری کەم هەیە تا زۆر هەستیاری وەرزی باوترین جۆرەکانی هەستیارە کاڵی هەستیاری وەرزی بۆی ئاسانی کەین ترکە لە وەرزێکی دیاریکراوە ئەو ینی ئەو کەسی کە هەستیاری هەیە لە هەمان وەرزام و ساڵێک هەست بە نیشانەکانی ئەکاتەوە. هەستیاری وەرزی بڵێن لە وەرزی گەرمایە لە وەرزی بەهار و هاوینە زیاترە. هەیە بۆ نمونە دکتۆر وەرزی نەبێت بۆ نمونە بە مادەیەکی کیمیایی بێ ئێستا خاتونەکان ماسکاران ئەمانە بەکارئەهێنن ئەم هۆکارانە ببێتەوە یەم هەستیاریە؟ هەستیاری بۆ زۆر شت هەیە یەکێ لەو شتانەی کە جەناب دێڵی مەسەلەن مادەی کیمیایی بەڵێ هەندێک کەس هەیە چاوی بە هەندێک شت ناکەوێت لەوانەیە هەیە ئەڵێم هەرۆنەی دەستکاری چاومەکەم مەیکەپەکەم شتەکەم ناڕەحەتم ئەمە هەستیاری وەرزی نییە هەستیاریە بۆ مادانی کەوا بەکاریێنن هەستیاری ژێ مەسەنە وەرزیش نییە هەر خۆی هۆکارەکەشی دیار نییە بە تایبەتی لە لە گەنجانا و لە مناڵا زۆربەی کاتەکان چاو حەساسیەتی هەیە و بە پێی زانستیش ئەڵێن شتەکە دیار نییە بۆچیە بەس ئەو چاوە خۆی هەستیارە جگە لە جگە لە هەستیاری وەرزی کە ئیتر لە بەهارا دەست پێکا و پێمان بێڵن بەهۆی دەنکە هەڵاڵێ سووربوونەوەی بەردەوامی چاو دکتۆر وەکو هەستیاری تەماشا ئەکرێ یانی کەسێک کەسانێک هەیە زۆر ئەم بابەتەیان هەیە پێشی بڵێ زۆر زۆر ئاسایە چاوم هیچ کێشەیەکم نییە. سووربوونەوەی بەردەوام ئەکرێ هەستیاری بێ کرێ هەستیاری نەبێ ئەکرێ تەنها مەسەندێک ینی هەستیاری بە مانای ئەوەی کە تۆ حەساسیەتە هەیە بۆ شتێ ئەمە بڵین هەستیاریە سووربوونەوە ژێت تۆ حەساسیەت نییە بەسەر دەمارەکانی چاوی خۆست سوورە یەکێ لە هۆکارەکانی سووربوونەوەی بەردەوامی چاو هیلاکی چاوە بۆ نمونە وشکی چاوە ئەوە زۆر جار باسیەکی هیلاکی وشکی چاو بۆ هۆی کەم خەوی و ئامێرە زیرەکەکان و ئیتر خۆتان ئەزانن ئەو شتانەی کەوا زۆر باوە ئیستا هەیە خەڵکێ خەڵکێ ئەوەشی نییە بەسەر چاوی خۆی سوورە و حەساسیەت یان هەستیاریشی نییە بەڵێ کەواتە ئەکرێت سووربوونەوەی بەردەوامی چاو هەستیاریش نەبێت ئەکرێ هەستیاریش بێ بەڵێ. ئێستا ئەوەی من تۆز وابزانم دوێنێ باش نەخەوتوم هەستەکەم لایە چاوم یەک چاویشمە سوور بۆتەوە وانیە دکتۆر؟ بەڵێ جا خۆی تەبعەن ئەوە چۆنە بۆ یەک یەک چاوێن وایە بۆ چاوەکەیش جا وانیە؟ خۆکەی سەر سوور بوونەوە ئەکرێ هەوکردنێکی ئاسان بێت وانە ئێمە هەستیاریمان هەیە کە حەساسیەتە هەوکردن هەیە کە بە عەرەبی ئیلتیهاباتە یعنی هەرێکە و شتێکە لەوانە تۆ سووربوونەوەی بەشێکی چاو هەوکردنێک بێت بۆ نمونە هەوکردنێک بێت کەوا هەوکردنێکی ئاسایی بێت هەندێ هەوکردن هەیە مەسەلەن عیلاقەی بە بەکتریا و ڤایرۆسەوەیە هەندێ هەوکردن هەیە بەڕاستی بەس عیلاقەی بە هیلاکیەوە هەیە باش لەبەرەوە ئەو جۆرەکانی زۆرە. وەڵایی هاوڕێیان کاک ڕێناس ئەگەر بتوانی ئەو وێنەیەمان بۆ فولکی بە ئەمەی لەسەر هەندێک لەم حاڵەتانە قسە بکەین دکتۆر یانی هەستەکەی چاوی ئیستا هەموو سووربوونەوەیەک دەلالەتە لە هەوکردن یان تۆ بە با بڵێین ڕەنگە یەک تۆز خوێنی تیا زابێ. نیشانەیە بۆ شتێکی تر؟ یان ئەم زەختی چاوە دکتۆر ئەمە زۆر جار سووربوونەوەکان لەوە ئەترسن. باش با با بڵێین هەموو سووربوونەوەیەک یەکەم خەتەر نییە ئەتوانین بڵێین زۆربەی سووربوونەوەکان خەتەر نییە ئەمە یەک هەموو سووربوونەوەیەکیش هەوکردن نییە سووربوونەوە بەهۆی زەختی چاوە ڕوو ئەیا بەڵام زۆربەی لە سا نەوەی سووربوونەوەکان زەختی چاو نییە باشە ینی بۆی ئاسانیکەین لە بینەرانی ئازیز با ئاسانیکەین زۆربووی زۆربەی سووربوونەوەکان خەتەر نییە سووربوونەوە ئەکرێ هۆکاری زۆر نەخۆش بێ ئەکرێت تەنها هۆکارێکی ئاسان بێ هیلاکی چاوەکانە کە ئەڵێین هیلاکی کە چاو هیلاکە بێ وشکە بێتەوە ئیتر ئەو چاوە ناڕەحەتە بێ سوورە بێتەوە ئەمە مەسەرەن هۆکارێکی زۆر باوە ئینجا یینە سەر هۆکارەکانی تر بەڵێ هۆ سووربوونەوە لەوانەیە هەوکردن بێ هەوکردن ڤایرۆسەیە بەکتریایە لەوانەیە سووربوونەوە هەستیاری چاو بێ ئەوەی کەوا لەم وەرزەیا زۆر باوە هەستیاری چاوە لەبەرئەوە یانی هەموو سووربوونەوەیەک شتی خراپ نییە زۆربەی سووربوونەوەکان ئەی شتی ئەم خراپ نییە. قنچکانە پێڵێن قنچکە چ ئەوە پێڵێن قنچکە نازانم سڵاوەیە ئەمە بەڵێ. چییە ئەوە چییە دکتۆر بۆچی ڕووئەیات ئەم حاڵەتە؟ ئەوە گیرانی بڵێین چەوری ڕژێنەکانە ئێمە تەوان لە پێڵۆکانی چاومانە چەوری ڕژێن هەیە چەوری ڕژێن بۆچی هەیە لەبەرەوەی پێویستمان بە چەوریە بۆی چاومان تەڕ بێ هەموو هەموو پێڵوێک مەجموعەی چەوری ڕژێنی تایە ئەکرێ یەکێ لەو چەوری ڕژێنانە بگیرێ کونەکەی بگیرێ و چەوریە کۆ بێتەوە ئەمە دروستەکە تانەوە زۆر حاڵەتێکی باوە بە تایبەتی لە گەنجان و لە مناڵانە خۆ خەتەر نییە ناوەڵا هیچی خەوانە هیچی خەتەر نییە و بۆچی ڕۆیە قسە زۆر هەڵەگرێ لەوانەیە نادیار بێ هۆکارەکە لەوانەیە شیرینی خواردن مەسەلەن دەوری هەبێ و شتانە. جا دکتۆر ئازارێکیشی هەیە زۆر جار هەستەکەم لەبەر ئەوە بووە قسەیەکەکە نەڵێنەوە پارەیە و نازانم نیشانەی سەوت سەروەتمەندی و دەوڵەمەنی و ئەمانەیە بەڵام بەخوا کەسەکە زۆر بێتاقەتەکە جا لەگەڵ ئەوەی ئێستا یەک بابەتی تر هەیە بەیانیان زۆر جار دکتۆر کەسەکان چاویان ڕیپۆق ئەکا بڵێی ئەمە لەبەر ئەوە بێت کە بۆ نموونە تووشی هەوکردن بووە چاوی پاک ڕانەگرتووە هۆکارەکەی چیە ئەم ڕیپۆقی بەیانیان بەتایبەت؟ باوترین باوترین حاڵەت کە ئەوەیە ڕیپۆقی بەیانی ئێمە وتمان فرمێسک بەشێکی بەس ئاو نییە بەشێکی چەوریە وانە بوو وتمان چەوری ڕژێنەکان چەوریەکەنە ناو فرمێسکی چاومانەوە زۆر ئاسایە کە یاڵەسینەوە ئەو چەوریە کۆ بێتەوە پێ ئێمە پێڵێن ڕیپۆق هەوکردنیش نییە لەبەر زۆر ئاسایە بەڵام بەڵێ ئەگەر مەسەلەن چاوێک تۆ بانی هەستای چاوەکە بە تەواتی قەپات بوو بۆ ناکرێتەوە و ڕیپۆقی زۆری کردو ئەوان هەوکردنە بەس تۆزێ ڕیپۆق بانیان کاڵەسیەوە هەوکردن نییە و تەنها باسی ئا ئەوەت کرد دکتۆر چاو بەیانی لە خەو هەستاوی ناکرێتەوە هەر ئەڵێی تۆزێکیش ئاوساوە ئەمن لەبەر وتت هەوکردنە بەڵام ئەم هەوکردنە یانی ڕیشەکەی گەڕێتەوە بۆ چی کە ئاوای لەسەر ئەو چاوە هێناوە؟ هەوکردن ئەگەر ئەوە مەسەلەن چاوەکەو بۆ ناکرێتەوە بە تەواوەتی ئیستا من باسی ئەوە ناکەم بەیانیان هەڵەستین تۆ چاومان هیلاکە و تەمەڵە و بۆمان ناکرێتەوە هەستەکەین شەو چاومان باش قورسە نەخەوتوین. ئەمە حاڵەتێکی باوە وابزانم زۆر بۆمان ئەومان بەسەر ڕاست. هاتووە تۆزێ درەنگ نووستین و بەیانی هەڵەستین چاومان قورسە و تۆزێ لێڵە و تۆزێ ناڕەحەتە و ئەمە ئەمە هیلاکی چاو و ماندووبوونی چاوەکەیە بەڵام ئەگەر هەستاین و چاومان بە تەواوەتی قەپات بووبێ هەوکردنە لەوانەیە ڤایرۆسە بێت لەوانەیە بەکتریایە بێت کەوا چووەتە چاومەکانەوە هەر لە ڕێگەی هەواوە یان لە ڕێگەی دەستێکی پیسەوە یان لە ڕێگەی بەرکەوتە یەکێکی ترەوە بە تایبەتی مەسەلەن مەوزەی هەوکردنی چاوەکان بڵاوە بێتەوە هەوکردنی ڤایرۆسی بە تایبەتی زۆر بڵاو بێتەوە گەر ئەو لێرەوە مەسەلەن ئەگەر مناڵان زۆر تووشی بەوانەی کە مناڵەکانیان نێرن بۆ ڕۆزە سێرەکی مناڵێکیان تووشی هەوکردنی چاو بووە سێرەکی لەم ڕۆزەوە وەریگرتووە یەتەوە ماڵێ مناڵەکانی تریش تووشەکە دایک و باوکەش تووشەکە بە تایبەتی هەوکردنی ڤایرۆسەکان زۆر باوە ئەویان لەوانەیە بکەڵەسی بە تەواوەتی ئاوساو و هین بووە ئەوە هەوکردنێکی لەوانەیە ڤایرۆسی یان بەکتریایی بێت. باش ئەی خورانی چاو دکتۆر لێرە یانی هەیە چاوی ئەخورێ و بەڕاستی هەشە زۆر زۆر چاو هەڵەگڵۆفێ وای پێڵن وانە بەڵێ هەڵگڵۆفی چاو هەڵیەگڵۆفێ بەڵێ. یان ئاوا یان ئاوها باشە هەر جارە بۆ خۆی ئەو کردارە باشە ئەی و خورانەکە نیشانەی چییە؟ یەکەم خوران ئەکرێ دوو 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 سێ شتی خوران هەیە یەکەمیان حەساسیەت دووەمیان هۆکارێکی زۆر باوی خوران وشکی چاوە کە چاو وشکە بێتەوە ئەخورێ کە چاو وشکە بێتەوە ئەخورێ لەبەرئەوە مەسەلەن ئەمە زۆر زۆر باوە ئەشکرێ هۆکاری سەرەکی تریان هەستیاری چاوە کە باسێکی مە فەسلی هەستیاریە مناڵ بە تایبەتی گەنج هەستەکەی لەم فەسڵە ئەوانەی کە هەستیاریان هەیە ئەخورێ چاوە چاو خورانن زۆر خراپە دەستکاریکردنی چاو زۆر خراپ من ناڵێم تۆ دەستکاری چاو خراپ هەڵگڵۆفینی چاو خراپە من من لێرە خەڵک ناترسین وڵات تۆ دەستکاری چاوێکی تاو چاوی سەقەت بوو بەڵام تۆ بە بەردەوامی بە زەختێکی زۆر چاو بخورێنی گلێنە و عەزێتەیە. دە باشە تخوا با پرسیارێکی کەش کەم ببورە سەحەر جان نا ئاسایە. هەیە ئەڵێ چاوم تەڵخە. بە ئەو دوسێ جا هەڵە گوڵۆفەیەوە ئینجا ڕوون بۆ ئەوە ئەسلی هەیە ئەوە باوەتە ئەسلی ئەمە هەیە ماسیحەی ئەوە چییە؟ نا ئەوە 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 وشکی چاوە وشکی چاوە؟ ئەوە ئەوە کزی ڕاستی نییە ئەها. ئەوە کزی ڕاستی نیە کزی ڕاستی بە چاو بە چاو تروکانەوە شت چاک نابێتەوە بەڵام وشکی چاو هیلاکی چاو کە تۆزە چاو ئەتروکێی و تۆزێ ئاوە تۆزێ ئاوێکی ساردی پیاکەی بەڵێ هەستەکە ڕوون نەبێتەوە ڕوون نەبێتەوە ڕاستە ئەو وشکی چاوە بەڵێ ئەو تەڵخێنەوە وان دکتۆر ئەم وشکی چاوە ئێستا زۆر زۆر باوە ئیتر ئەم ئامێرانەشە هەموومانیان وا لێ کردووە ئەم قەترەی فرمێسکی دەستکردە هەیە هەموومان ئیتر بیستوومانە ڕێک ڕائەکەین قەترێک ئەکەینە چاومان بەڕاستی ئەمە ئەتوانێ یارمەتی دەر بێت یان نە ئەبێت تۆزێک گۆڕانکاری بەسەر شێوازی ژیانەکەیا بهێنین لەگەڵی. ئێمە قەترەی فرمێسکی دەستکرد هیچ کێشەیەکمان نییە لەگەڵیا بەعەکسەوە شتێکی باشە خەڵک ئەتوانێ بەبێ ڕێنمای پزیشکیش بەکاری بێنێ قەترەی فرمێسکی دەستکرد چونکە وشکی چاو زۆر باوە تۆ مەسەلەن جارێ فەحست کردووە دکتۆرەکە پێی وتی چاو وشکە پێویست ناکە هەموو جارێ بگەڕێتەوە لای دکتۆرەوە بچێ و قەترەیەک فرمێسکی چاو بۆ ئەنووسێ خۆت لە سەیدەلێ بیکڕە بە تایبەتی ئەو ئەوانەی کە دانە دانەکانە ما بڵێین ماوادی حافیزەی تیا نییە هیچ یعنی بە عام قەترەی فرمێسکی دەستکردەکان زەرەریان نییە بە تایبەتی دانە دانەکان بەڵام ئەمە باسی وشکی بەڵێ وشکی زۆر باوە هیلاکی چاوە کەمخەویە ئامێری دەستکردە هۆکارە دیارەکانی ئەوانەیە. تەمەنیش هەیە یان نا؟ بەڵێ بەڵێ تەمەن هەندێ نەخۆشی هەیە وشکی چاو دروست دەکا هەندێ نەخۆشی درێژخانە هەیە وشکی چاوەکە هەندێ نەخۆشی ڕۆماتیزم هەیە وشکی چاو دروست دەکا بەڵێ هەندێک نەخۆشی هەیە هەندێ دەرمان هەیە کە بەکاریێنی مەسەن دەرمانی زیپکە بۆ نمونەوانی کە خەڵک ئیسا دەرمانی زیپکەیە کە لەو دەرمانی کە زۆر وشکی چاو دروست دەکا هەندێ عیلاجی تر هەیە وشکی چاو دروست دەکا هەندێ جار عیلاقەی بە نەخۆشی و دەرمانەوە نییە، هەندێک جار عیلاقەی بە هیلاکی و هیلاکردنی چاوەکان و کەمخەوی و ئەم جۆرە شتانە هەیە. قەترەی فرمێسکی دەستکرد کێشە نییە. ئێمە کێشەمان لەگەڵ هەندێ بەکارهێنانی غەڵەتی تری قەترەیە، مەسەلەن هەستیاری چاوەکان. هەستیاری چاوەکان هەندێک قەترە هەیە بۆی بەکارهێنرێت کەوا هیچ ترسی نییە، هەندێک قەترە هەیە تۆزێ یانی ئەبێ وریا بین. بۆ نمونە قەترەی کۆرتیزۆن. مەسەلەن نەخۆش دێ بۆ لای ئێمە سێکی باوک و دایکی مناڵەکەی هەستیاری چاوی چووە لە سەیدەلە یان لە یانی یان لە دەرمانخانەیەکی هین یان لە شوێنێک لای قەترەی کۆرتیزۆنی بۆ وەرگرتووە بە بێ هیچ ئەمایان خەتەرە یانی تۆ مەسەلەن ئەو جۆرە قەترانە خەتەرە تۆ ناکرێ کەس هەر لە خۆیەوە قەترەی کۆرتیزۆن بەکاربێنێ بە بێ ڕێنمایی بەڵام بەڵێ قەترەی وشکی قەیچەکەوە توانی بەکاری بێنی هیچ کێشەیەکمان نییە لەگەڵ بەکارهێنانی قەترەی وشکی چاوە ینی ئەو جۆرە قەترانی کەوا ترسیان نییە بەڵێ فرمێسکی دەست کردومانە ترسیان نییە قەیچەکە باش بە خەڵک دکتۆر هەندێک حاڵەت هەیە گەر زۆر سەرنج بەی بۆ مێزە من چاوم ئاوا سەری ئێرەکەم سەیری ناوەڕاست کەم سەیرێکی لای تۆ بکەم هەستەکەم شتێکی وەکو تاڵێکی موو لەگەڵ بینینەکانما یان ئەڕوات و نوقتەیەکی یەت ڕەش. یان نوقتەیەکی ڕەش ئەمە چییە کاک دکتۆر؟ ئاری لە مەوزوعەکە لامانە بەس ئاخر قەیناکە. قەینا ئەوە پەیوەندی بە چاوەوە هەیە وتم بزانین چییە ئەمە ئێ دکتۆر بەسەر چاو مەو قەیچەکە. قەترەو مەترەی حەلەبێ یان نا ئەوە وەهمێکە خۆ ئەوە وەهم نییە زۆر ڕاستە خۆی سوپاس بۆ پرسیارەکە چونکە ئەوە مەوزوعێکی زۆر باوە و خەڵکی زۆر لێ ترسێ ئەوە پێوترە خڵتەی شلەی چاو. خڵتەی شلەی چاو شتێک هەیە لە چاو پێوترێ شلەی شووشەیی ئەو تاڵە مووە یان نوقتە ڕەشە یان دەزووی کەوا جەنابە باسیەکەی خڵتەی شلەی چاوە زۆر باوە حاڵەتێکی ئاساییە و ترسی نییە یانی ئەوە بەڵێ. من زوو زوو بە سەرمایە بۆیە ئەوم پرسیار کرد وتم با هەر لە بە فرسەتم زانی. تۆ خەتە بینی نا من نوقتەیە. وەڵا من خەینە ئاوا هەستەکەی جا ئاوا خواریش بۆ تۆ تۆزێ. بەڵام دکتۆر جاران زۆرم ئەبینی ئێستا فەترێکە وازیان هێناوە. کاتە باشترە وایە؟ چی وازیان؟ جاران ئەو نوقتانەم ئەبینی ئێستا نایبینم باشە ئاخر یان لە خراپ؟ خۆی تاوان ئەو نوقتانە گەر خەیاڵی بەیتێ زیاتر ئەیبینی ئەگەر ئا خەیاڵی بە نەیتێ دوایان کەمتر ئەگەڕێن ئەیبینی ئەمە کەواتە. یەک دووەمیان ئەگەر بڵێین ئەو شوێنەی کە سەیری ئەکەی مەسەلەن سەیری ئاسمانێکی ساف ساف بکە یان دیوارێ سپی زیاتر ئەیبینی بە وایە. پێی ئەوەی background ەکە بڵێین شوێنەکە کوێ بێ؟ پشتت چییە بەڵام لە شوێنێکی تاریکا نایبینی لە شوێنی نابینی. کۆتا پرسیار زۆر بە کورتی پێم بڵێ کامیان نابێت وەلا بنێین یانی ئەم نیشانانەی کە باست کرد کامیان مەترسیدارە ئەگەر بێت و پشتگوێ بخەین؟ هەرچی شتێک بووە هۆی ئەوەی لەپڕا بینینمان خراپ بێ مەترسیدارە، هەرچی حاڵەتێ لەپڕا ئازارێکی زۆر بە چاوەکانمان بێت مەترسیدارە، هەرچی کاتێک مەسەن لەپڕا بینینمان بە شێوازێ تێکچوو بۆ نمونە ئیسە من نوقتەی ڕەش مویم نیە بەس ئەگەر تۆ پەڵەیەکی ڕەشی گەورە هاتە سەر چاو یانی ئەوە حاڵەتێکی ترە. دەستەکانت زۆر خۆش زۆر دکتۆر دێرە سپاس لەتیف. بۆ زانیاریەکانی بەڕێزت دکتۆر دێرە زۆر زۆر لەتیف. سپاس بۆ ئامادەبوونت. بە دەستەکانت هیوای ئەوەی خۆش. زیاتر ئاگامان لە چاوەکانمان بێگومان بێت بێگومان. بیانپارێزین چون زۆر ناسکن. لەگەڵ.